بەرداری لە مەرکەزیەت نابێت و دەسڵاتە دەستوری و قانونیەکانی خۆی وەردەگرێت و ئەوەشی دژێەوە بڕیارە بێت بە پەنابەرێتە بەرداتگای فیدراڵی. هەرۆکستایشی پێشمەرگە زەمنەکانی کردووتی هێزی پێشمەرگە لە کەرکووک دەمێنێتەوە تاکە هێزەکە پارێزگاری لە هەموو پێکاتەکان کردو و ئاسایشی بۆ دابین کردوون. سەرۆکی ئەنجومەنی پارێزگاکەش تاکیدی کردەوە بە پێی قانونی 23 مارکراوی پارێزگاکان هەموو تایبەتمەندیانی با کەرکووک دراوە هەڵدەوەشێنێتەوە و لە سەر و بنەمایش کەرکووک وەکەر پارێزگایەکی دیکەی عێراق ئەو بڕیارە دەیگرێتەوە. ئەنجومەنی نوێنەرانی عێراق بڕیاری داوا کە دەسەڵاتی 8 وەزارەت کەم بکاتەوە و ئیدارەی پارێزگاکان ڕاستەوخۆ ئەو دەسەڵاتانە بگرنە دەست. بەڵام ئەنجومەنی وەزیران دەیەوێت کەرکووک لەو دەسەڵاتانە بێبەش بکات. لەو بارەیەوە دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک تاکیدی کردەوە کە ئیدارەی شارەکە لە کاتی دەرچوونی ئەو بڕیارە یەکەم پارێزگا دەبێت کە کار بەو دەسەڵاتانە بکات و ئەگەر هاتوو بێبەشکرا لێی ئەوە ئیدارە و ئەنجومەنی پارێزگا هەڵوێستی دیکەیان دەبێت. کەرکووک جیا بکرێتەوە لە هەر بڕیارێک کە پارێزگاکانی تر ئەگرێتەوە ئەو کاتە کەرکووک ئازادە بێ هەموو بڕیارێک بۆ خۆی بدات کە هەڵبژاردن لە کەرکووک نەکراوە بێتوانایی ئەنجومەنی نوێنەرانی عێراق کە نەیتوانیوە ئەو کارە بکە و غەدر لە کەرکووک کراوە کە بێبەش کراوە لە شانسی ئەوەی کە هەڵبژاردن هەبێ لە کەرکووکا بۆ ئەوەی خەڵکی کەرکووکیش وەکو پارێزگاکانی تر بتوانن نوێنەری خۆیان هەڵبژێرن. ئێمە من حەزەکەم دڵنیاتان بکەمەوە ئێمە لەو ڕۆژەوەی کەوا دەسەڵاتی ئەو وەزارەتانە دێ بۆ پارێزگاکان کەرکووک لە پێش هەموویانە بەکاری خۆی هەڵەسێ بۆ ئەوەی ئەو دەسەڵاتانە بگرێتە دەستی خۆی وە کەرکووک لە هەموو پارێزگایەکی تری عێراق زیاتر توانای ئەوەی هەیە کاری ئەو وەزارەتانە بەڕێوە بەرێت ئەو کارانەی لە کەرکووک کراوە دەری ئەخا و بەراوردی کە لەگەڵ هەر چواردە پارێزگاکەی تری عێراق ئەبینی کە لەکوێ کار کراوە و کام دائیرانە لە چشوێنێت وانیوانە کارەکانیان بەباشی ئەنجام. سەرۆکی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش پشتیوانی خۆی بۆ هەنگاوەکانی پارێزگار دووپات کردەوە و ڕایگەیاند بەپێی یاسای 23 ساڵی 2008 سەرجەم تایبەتمەندیەکان لەسەر کەرکووک لادەدرێت بەمش پارێزگای کەرکووک وەک هەر پارێزگایەکی دیکەی عێراق دەتوانێت سوودمەند بێت لەو بڕیارانەی ئەنجومەنی نوێنەران کە تایبەتە بە دەسەڵاتی پارێزگاکان و دەتوانێت کاریش بە دەسەڵاتی ئەو 8 وەزارەتە بکات کە ئەنجومەنی نوێنەران هەڵی دەوەشێنێتەوە. سەبارەت داوا کە ئەنجومەنی وەزیران بڕیاری دەرکرد بێ کەرکووک دیار ئاگای لە بڕیارەکانی یاسای 21 2008 هەموارکراوی دووەم نییە کە هەموو لە مادەی هەفتەم هەموو یاساکانی پێشووتری ئیلغا کردوەتەوە تا کەرکووک وەکو هەر پارێزگایەکانی تر هەموو سەلاحیەتەکانی بۆ گەڕێتەوە و 8 وەزارەتەکەش بێت دەسەڵاتەکانی بەزووترین کات 15 دواکۆتای مودەکێتی و ئێمە لە دانشنی ششەمی دەستەی باڵاش باسمان لێ کردووە و هەموو یادداشتێکی قانونیشمان داوەتە حکومەتی ئیتحادی هەرچەندە ئەوان بەرگریان کردووە یاسای ڕابۆستێ بەڵام پارێزگاکان پێکرا لەوایەوەمان کردەوە کە دەسەڵاتەکان بەزووترین کات بگوازێتەوە لە ماوەی خۆیە. جا ئەمە بۆ ئەنجومەنی وەزیرانی ڕاگیری ئەم دەسەڵاتەکە و هیچ شار پارێزگایەکیش ئێستسناکە بە تایبەتی شاری کەرکووکیش. لە ماوەی ڕابردوودا حکومەتێک لە دواییەکەکانی بەغدا بە شێوازی جۆراوجۆر گرفت و ئاستەنگ جانخستووەتە بەردەم ئیداریی کەرکووک لە کارەکانی. باشترین بەڵگەشت نەناردنی بودجە و مستحقاتە دارایەکانی شارەکەیە کە لە ساڵی 2014 تەنها 15 ملیاری بۆ شارەکە نەردووە. لە ئێستاشدا دەیەوێت لە نێوان سەرجەم پارێزگاکانی عێراق تەنها کەرکووک لە دەسەڵاتی 8 وەزارەتەکە بێبەش بکات. هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک. ئەلماس فەزڵەندامی ئەنجومەنی پارێزگای کەرکووک تاکیدی کردەوە حکومەتی فیدراڵی تا